ئەزانی چەند ئەزیزی، ئەزانی چەند بەڕێزی لای من؟ نوریە نوری دراوسێمان. ئەوە حەپسەش ئەڵێ زۆر سەلامی لێ بکە. ئەرێ من لە کوێ سڵاوم کرد؟ ئەمر کە کاکە نوری. بە جدیتە؟ ئەرێ کاکە تۆ لە خۆتەوە بۆ عینوانی ماڵی منەی بە خەڵکی؟ من پێم وتووی ڕام سپاردوویت، تەکلیفم لێ کردوویت. دەستێ خۆش نەبێت. دەبڕێ دەی خوا لەم دەقێشە مەرحەبایم نەکەی. خوا حافیزی نەبێت. چی بووەوە؟ نوریە درێژی دراوسێمانە عینوانی ماڵی منی یاوە بەو دوو زەلامەی کە من قەرزم لێ کردوون ئێستا لە درگایە من قوڕی گوێ بەم. ئەی بۆ قەرزت کردووە؟ ئیتر ئیشم پێی بوو ئەزانی چۆن سەیری کە ئێستا کە لە درگایە نابێ یەک شتم بۆ بکەی ژنەکە بڵێ ئەم مێردەم تووشی فوقدان زاکیرە بووە تووشی زەهایمەر بووە تووشی نەخۆشی لەبیرچوونەوە بووە. تۆ بزا تووشی چی مەکەی هەر با درۆ بکەم. ئەی قابیلە عوسە شەری باوکە قەرزەکانم بۆ یاتەوە. ئیحترامی خۆت بگرە باشە. تەواو قسە نەکەی ئەی حەزەکەی تەڵاقێ بەم جیا بینەوە ئێستا لە درگایەن ئەو درۆیەم بۆ بکەی هەقی نەبێ درگایە ڕاکە. باشە باشە. تووشی نەخۆشی لەبیر چوونەوە بیرت نەچێت. باش. دە بڕۆ. خوایە چی بکەم ئێستا من چی بکەم ها ئێستا درۆی چیان بۆ بکەم. کاک احمد سلام علیکم. ئەمە 360. سلام علیکم. 361. پیاوەکە میوانمان هەیە. میوان کێ؟ دراوسێی تازەیە؟ باشی کاک احمد. بەخێر بێن. ئینشەڵا ڕاست دەبیتەوە. بەخێر بێن دانیشن ئەمانە کێن؟ کاک احمد چۆنی؟ باشن. چێڵی نامان ناسیتەوە کاک احمد؟ نەوەڵا ئێوە من چۆنە ناسن. بۆ ئینجا بۆ هاشامان لێ ناکەی کاک؟ با پێتان بڵێم بەڵێ. ئەو نەخۆشە، تووشی نەخۆشی لە بیرچوونەوە بووە. ئەمە لە کەیەوە؟ دەمێکە. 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 ئەڵێم من محەمەدم محەمەد. کام محەمەد؟ ئەوەش سامانە. بەخێر بێی کاک فەتحوڵا. کاک فەتحوڵا کێیە؟ سوزان بەخوا من ئاگام لە هیچ شتێک نییە بۆ زانم بەیانی چیم خواردووە. کاک ئەحمەو ئەگەر بتەوێ بەو قسانە فریومان دەی ئێمە زۆر زۆر لەوە باشتر لە تۆ تێئەگەین کە تۆ چیت. نازم یاخوا بەخێر بن. ئێمە بۆ پارەکە هاتووینەوە. پارەی چی؟ کاکە من 50 وەرەقەم دایتێ بە ناونیشانی ئەوەی لە ناو قەیسەری بووی ئەشیات کڕیبوو وتت پارەم لێ بڕاوە 50 وەرەقەم بدەیە ئەتدەمەوە. قەیسەری من لە ژیانما نەچوومەتە قەیسەری قەیسەری لە کوێیە؟ ئەی قابیلە درۆ لەگەڵ بکەین بوختانت بۆ کەین؟ بیرم نییە شتی وا نییە. کاک ئەحمەد تۆ بڵێ ئێمە لە خۆمانەوە بێین یەخە بە تۆ بگرین و پارە لێ بسەنین؟ ئاخر نازانم من هیچ شتێکم بیر نییە نازانم ئەوەی کە ئێوە باسی ئەکەن زۆر زۆر عەجیب و غەریبە لای من. ئێمە پیاوەتیمان لەگەڵ کردی کاکە 50 وەرەقە مایتێ برام وتت بە ناونیشانێ وتە سەیارە ئەکڕم بۆ سێ مانگ فەرموو کاکە ئەوە ئەوە چوار سێ مانگیە. من وتم سەیارە ئەکڕم ئێستا نازانم شتی وا نازانم نایە بە خەیاڵما من. کابرایە زۆر سەیرە ئاخر تووشی نەخۆشی لەبیرچوونەوە بووم. تۆ خۆت تەواو نیت یان نا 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 فقدان زاکیرە زەهایمەڕ. ئەزانی چی ئەگەر بتەوێ بەم شتانە هەڵمان خەڵەتێنی ئێمەش ئەونە مناڵ نین بەم قسانە هەڵخەڵەتێنی. وەڵاهی من هیچ شتێکم بیر نییە و نەخۆشی لەبیرچوونەوەم و. باوەڕتان هەبێ قەناعەتان بێ تووشی نەخۆشی بووە. وەڵاهی براژن من نەخۆش بم ئەم نەخۆش نییە با با. ئەوە من ئەیناسم چ ماڵێکە ئەوە بۆیە وا لە خۆی کا بۆیە پارەکەی من ئەیتەوە کاکە گیان گوێ بگرە سوێن بەخوا ئەو پارەیەم نەیتەوە ناڕۆم ئەتکەم بە پارە چونکە من پیاوەتیم لەگەڵ کردی چاکەم لەگەڵ کردی. هیچم بیر نییە هیچم بیر نییە ئەوە ئەو ژنەم شایەتە کە ئەچمە دەرەوە دراوسێکان ئەمهێننەوە ماڵی خوانم لە بیر ئەچێتەوە. ئا جا با بیرت بخەمەوە من و تۆ بەیەکەوە دوکانمی دوکانێکی فەلافلمان دانەنابوو. من؟ ئا ئا تۆ ئەچویتە بازاڕ کامە نۆک ڕزی بوو کامە نۆک خراپ ببوو ئەتهێنا لە مەکینە دەدا و ئەتهاڕی و ئەتکردە فەلافل و دەرخواردی ئەو خەڵکە قوڕبەسەرە دەدا. من؟ ئا ئا تۆ. نازانم من ئەو شتانەم هەر بیر نییە فەلافلی چی و نۆکی. بەو ناونیشانەی هەتا مەتعەمەکەشیان پێ داخست. ئا ئا منیش من مەتعەمم هەبوو؟ هەتا ساحێبی ئەو عەقڵ و خوو ڕەوشتە بی بە حەیاتی خێر لە خۆت نابینی. ژیان بە فێڵ و فڕ و تەڵەکە ناچێتە سەر. باش با من بە بیرت بێنمەوە. ئەی بیرتە بەیەکەوە تەلەبە بووین لە مەکتەب هەموو تاقیکردنەوەیەک جەنابت قۆپیت دەکرد؟ ئا مامۆستا ئاوها دەستێک لە گیرفاندا قۆپێکەی دەرهێنای؟ من قۆپیم کردووە؟ بەڵێ بەڵێ تۆ. من ئەسڵەن تۆ هەر ناناسم تۆی کێی؟ جارێ برادەرم نیە سەری ئەونە زل بێ هەموو برادەرەکانم سەری بە قەدەر گوێزێکە. دە باشە خۆ من ئەناسی من من محەمەدم محەمەد محەمەدی هاوڕێی 30 ساڵەت. 30 ساڵ ڕەفیقی منی؟ ئا. من یەک محەمەوە ناسم سمێڵی ئا ئەمە نابێت. نا من بیرم نییە من شتی وا نییە ئێوە ڕەفیقی منین بەخوا تەلەفون بۆ پۆلیس دەکەم ئەڵێم ئەمانە هاتوون هەڕەشەم لێ ئەکەن. دە باشە سامان با من شتێکی تری بیر خەمەوە. فەرموو. بیرم نایەتەوە. براژن. بەڵێ چی بووە؟ ئەگەر بەمە بیرت نەکەوێتەوە قەت بیرت ناکەوێتەوە. بیرت دێ جارێک 30 وەرەقەت لە من داوا کرد وتت ژنێکم لە بەغا هێناوە پێویستیم بە ماساریف هەیە و ئەی ئەمانە. کوێر بم ژنت هەیە. هێناوە؟ ئەم ژنەت هەر ماوە؟ کورە ژنی بیپرسی من؟ ژنی چی ئەی هاوار بۆ خاتری کوا ئەمە ئێوە هەر ناناسم من ها ئەمە چییە؟ بۆ من ئەمەشت بیری هیچ کردووە؟ شتێکم نییە بەخوا. نامانناسی؟ ئەمەشت کردووە؟ خودان زاکیرەم هەیە. ئێستا زاکیرەت بۆ دێنمەوە. ئەوە چی هەڕەشەم لێکەن بەخوا تەلەفون بۆ پۆلیس دەکەم ئەڵێن زەهای مەڕێکەوتان خەریکە لێیەن. هەسە. ناتوانم من هەسە. تووشی فوقدان زاکیرە بووم. تەلەفون بۆ پۆلیس دەکەی؟ تۆ شەت کرد بەسی زاکیرە زاکیرە. ئەو گەڕەوەی کێ و کارەبای کوژانەوە.